هاي دڵدارم خۆشەویستم بۆ ئامات و مەلولی هەرچەند زاری دەدبینم نەشەم دێتن بەفولی ناوێرم پێ بڵێم ماچێ ئەوەندە نەعەزولی لەگەڵ خەڵکی ڕووخۆشی هەر لەگەڵ من فزولی دەوەرە بم دەرێ ماچێ نایکەمە بێ وسولی زولفت وەک ماری زەنجی هاتە خوارێ بەلولی زوانی وەک تۆم نەدیتیم لە زاریا و قەیتولی بەعبم دەنێرمە داوات لەگەڵ چەند پیا و ماقولی سوندم خواردێ دەتینم بەزەوری پارە و پۆلی هەولێرد لەسەر ژێڕم تا دەستە سماقولی لەبەر ئەمزە قەساوی نەدبینم بە مەلولی بۆ عیسا قەساویە هەر بدبینم بە فولی هەر پایەدار بێ ڕێبین بۆ ئەمات و مەلولی شادی عەلی ڕیاضیە و نەڵێی لە تەنازولی هەیادی شێرە کوڕێکە ئەمڕۆ کاتەکەم یادی خودای گەورە پێیداوە شەڕەف و ئازایەتی غیرەت لە ناخیدایە بەس بەو دەکرێ پیاوەتی ساڵ یادی کاکەم زەیە کەنجێشی بە هەیبەتی ڕەحمەت لە دایک و باوکت بۆیان شێشە زەحمەتی ماندوو بوونیان خەسارنیە چون هەنزە شایەتی لەناو هەزار کەس یارە وەک ڕەیس عەشیرەتی لەناو هەزار کەس یارە وەک ڕەیس عەشیرەتی پیاوی ڕۆژی تەرگانە هەموو دەدەن شایەتی گەنجێکی بوێر و ئازای ناترسێ زۆر بێمنەتی دژمن چۆشێتە لەرزێن ترسی زۆر لە ناکەتی دەبینی کاکە هەمزەکە لەسەر ڕێگایەتی دەبینی کاکە هەمزەکە لەسەر ڕێگایەتی بۆ یەشا نازی دەکەم لەسەر ڕێسکەی باوشەتی بۆ یەشا نازی دەکەم لەسەر ڕێسکەی باوکێتی عید میلادت پیرۆز بێ ڕۆژەی جوان لایەقیەتی بەرزی وەک قازی محەممەد لێ جوانە کوردایەتی بەرزی وەک قازی محەممەد لێ جوانە کوردایەتی وشەنیە وەسفت بکەم وەک ڕەیس عەشیرەتی وشەنیە وەسفت بکەم وەک ڕەیس عەشیرەتی هزار ماشەڵا جوانە جوانە دوو چاوی ئامەی هەتا ئەوکسە بۆم نەبی قەت ناگەم بۆ مەرامەی دەڕوە خۆی دەلەنجێنێ وەک داوس و نەعامەی تێر ناوم لە تەماشا و لەو بۆن و لەو بەرامەی خۆبکات و ماچمدا تێ لەو سەر کوڵمە بەتامەی لەو لێ و کوڵم ماڵی نازانم ماچکەم کامەی چی بکەم هەر نەرم نابێ ئای لەو دڵا نەفامەی شەو و ڕۆژ دەناڵێنم لەناو ئەو هەموو زامەی بێت و ئەوکسە بۆم نەبی دەکەم بەو سەرنجامەی دەمرم سەر دەنێمەوە دەبێستنەوە لە خامەی هەتاکەی ڕحمێنەکە بەو دڵە بێ ئارامەی باشە و ڕۆژ لە دوایمە دەڵێ بوویمە خەدامەی بۆ هەمزە قەسابیە وا دەیڵم بەو بەرنامەی لەبەر زانێر قەسابی دەنگم دێوەگە و سامەی بۆ قادر قەسابیە لە جێگای خاڵە و مامەی شادی عەلی ڕیاضیە بەرز بێ ئەو مەقامەی پایەدار بێ ڕێبین وا دەیڵێم بەو بەرنامەی وا ڕێبین و عیسایە و وا دەیڵێم بەو بەرنامەی هەی من چاک سەرم سوڕماوە بەدەست هاوڕێی ئێستاکە کاتێک کە تۆ دەبینێ پێت دەڵێ کوڕی چاکە ئەی لە دنیا وێنەی نییە لەناو هەموو کەستاکە کە تۆشی لە دیار نەبێ خەنجەر لە پشتا دەکا بگاتە لای هەر کەسێ بێسێت و زەمن دەکا ئەی جێبگرە برای خۆشەویست یا ئەو کەسەی دڵپاکە ئەگەر غەیبەتیان بۆ کرد و ئەو کەسەی ئیهماکە ئەو کەسەی زوو ئیهماکە چونکە ئەوەی زەمەدکە خۆی کەسێکی ناپاکە گعدەی کاکە هەمزەیە خوددا لە ڕێدەینەکە من عیسام خۆش دەوێ دەڵێی فەرماندەلەکە
بو علي ریاضی خدا بێم زەڕەتیەکە قادر قەساب لێرەیە ڕێدار چاوی ماز دەکا من قادرم خۆش دەوێ دوایەک لێ یەم لێنەکە کسێکی خۆش دەوێتن ڕێدار تەقدیمی دەکە چی لە دڵی شێتم کەم شەیدای ئەو چاوانەیە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لا وێرانەیە ئەو ژیانم لە بەرچاو وەکو بەندین خانەیە خۆشەویستی من و تۆ وەک شەم و پەروانەیە بۆ چاوی تیر هاوێژت دڵی من نیشانەیە لە بەراو زولفەت دەمرم ڕەشە وەک ڕیحانەیە شێوەکو من تامەزرۆی ماچی ئەو لێوانەیە لە تاویش خوزوانی تۆ دڵی من دێوانەیە وەرە با پێکتر شاد بێت چیمان لەو ژیانەیە با پێکتی بڕەوێنی چی خەمی زەمانەیە ڕێبینی دارەتووی شادی ئەو دۆستانەیە بۆ هەمزە قەسابی قەت ناڵم بێگانەیە ئادی داربین لە شەیە سۆمای ئەو چاوانەیە بۆ ئەڕێ بە خەیلانی شادی ئەو دۆستانەیە بۆ ئەڕێ بە خەیلانی دەزانم مەردانەیە ئەی لە سایەی دۆستەکانم تووشم هات ماڵوێرانی لە سایەی دۆستەکانم تووشم هات ماڵوێرانی بۆ دڵخۆشی خۆیان نەمکەن بە قوربانی ئەی بۆ دڵخۆشی خۆیانە من دەکەن بە قوربانی وەسیەت بێ ئەگەر مردم نەمام لە دنیای فانی حەز دەکەم گۆڕەکەم دوور بێ لە ئاوەدانی لەگەڵ تۆمە برادر ئەی دۆستی نائینسانی منت فرۆش بۆ پارە بۆ خۆ زۆر باش دەزانی ئەی منت فرۆش بۆ پارە بۆ خۆ زۆر باش دەزانی لای من دۆستاتیت نەما ئێستا عینەن عەیوانی ئەی بەندی مامە زانیارە بۆی دەڵێم بەڕەوانی ئەمن زۆرم خۆش دەوێ دەڵێ برایم ئەرکانی هەزار بەندت بۆ دەڵێم لەسەر لەفزی ئێرانی لەگەڵ مام سەید دەڵێم ئوستادی بەندەکانی من شانازیت پێ دەکەم حەز دەکەم باز بژانی لاو لێر تێیدانیە وەک تۆ بەندی بزانی شانازی فەخری دەکەم بە ئیمامی ڕەبانی ئەوەی شان لە شانتدا لە بادین و سۆرانی حەزرەتی بۆ دەگرم وەک ئەمیر ئەرسەلانی من وەک شێواوی دەیڵێم حەز دەکەم باش بزانی تۆش وەک فەقی مینڵی بەند و شەعر و گۆرانی ڕێدار ئەتۆی خۆش دەوێ حەز دەکەم باش بزانی هەرچی جارێ بیبینێ نامێنێتە شعوری دوێنێ چاوم پێکەوت سان بە نازڕا دەبووری داوام لێکرد بۆ مەسیە دەیگۆ دەبێ بمبووری پێم گوداوێ زانت بم لە جوانیا بێ قسووری لەبەرە ئەو بەژنەت دەمرم ڕێکەوەشی بلووری سەرسینگە سافولوسا سافەوەشی فەخووری چەندەت لە بە ئەڵای جوانە چی ئەو کراسەی بۆ ئەدووری پێم گوت بەدڵ تۆم دەوێ دەیگۆ سەرشێت شووری قاقای پێکەنینیات وەشی ساز و سەمتوری پایەدار بێ هەمزە لا نادەم لە دەستوری لەگەڵ عەلی ڕیاضی لەو هەولێرەی مەشهوری ڕێبینی دارەتووی دەیڵێم بەبێ قسووری بۆ ڕێک و خەیلانی نەیبینم بە مەغدووری پایەدار بێ کاک ڕێدار دەیڵێ وەک ڕەحیم پووری نەخۆشی ئەو ڕێدارەی دەلێی دەبە سەنتوری پایەدار بێ زانیار لا نادەم لە دەستوری دەسڵامەتی هەمزەیە لا نادەم لە دەستوری دەیڵێم بەبێ قسووری عاشق دڵم شاد بوو کاتێک کردم دڵداری تۆم خستە داوی ئەوین کە عومری هەرزەکاری دڵم ئەوەندە خۆش بوو ئومێدی لێ دەباری بەڵام ئەم عەشقە جوانم بوو بە خەون و یادگاری ئێستاش بە یادی ئەوسا لە چاوم خوێندەباری زۆر شەوان دادەنیشم بە عادەزی و خەمباری کە
خەیاڵی دەم باتەوە دەکەم ماچی ڕوخساری وەک لاولاوە ئەهاڵێم دەک بە باڵای تەلاری تنیوەتی خۆم دەشکێنم لە لێوی شەکەرەباری سەیری ڕەفتاری دەکەم جێ دەگەڕمە لە گەفتاری سوپاسە بۆ تۆ خودایە سوپاس سەنانی باری هەمەم ئەوەندە زۆرە سەڵقەفڵەم لە خەمباری لە کاروانی خەماندا پێم بڕاوە سەرکاری هەمی سەختی ژیان و هی نەبوونی و نەداری بەرگەی کام خەمان بگرم هەمی یاری سەرباری بوو بە بەربەستی ئیشق لە نێوانمان هەژاری یار ئەڵقەی کردە پەنجە من دانیشتم بە دیاری دەبێ من هەموو شەوێ دانیشم بە بێداری دەست لە دەستی خەیاڵە بم بە دوای چاوی خۆماری دڵم هەنجن بوو کەسێ ناکاتی ماری سەد خۆزگا دەهاتە دی یەک ئاواتی ڕێداری دای دەنایە سەر دڵم یەک پەنجەی شفاکاری ئەوڕۆ ڕێدار بۆت دڵێ بەدەنجی وەک ڕێگباری مام سەیدم لەگەڵا دای دەنێ وەک دیواری بەڵام تۆزێ پیر بووە ناڵێ وەک جاری زاری بەڵام تۆزێ پیر بووە ناڵێ وەک جاری زاری رفيقي باي بادم عشقي تساوي سايزادم دڵێ سون دەچی دەخۆم سوێن بە عەزرەتی ئادەم بێوەژن مەکرد بازە ناتوانم داوی بادەم تۆ هەردەم لە ماڵەوە ئەم نیشێتی سەرزادەم وەک کابرای ناو بازاڕی بێدەعیە و بێئیفادەم بۆ قادر قەساوی سوکەی ئینسانی سادەم لە خۆشی ئەو زانیارەی باو بەندەی هەوادەم ئەو ڕێبینم خۆش دەوێ سوکەی ئینسانی سادەم دۆستی هەمزە قەساویە مەحاڵە لەنگۆلادەم لەگەڵ ڕێداری دەیڵم سوێن بە عەزرەتی ئادەم بە من دەڵێ پیر بووە سوکەی ئینسانی سادەم ئێستاشی لەگەڵدا بێ خۆم بە هیچ کەسێ نادەم ماڵە بابم کەتانە چەندە جوانە ئەفسانە بۆی بوومە بە دیوانە ورتەی خاڵدانەدانە دەگەڕم گۆزەم پێدانە نەک بڵێت تەپرەدانە گادەی هەزم خەمسابەنەوەی شێرە مەردانە ئەوێنەی بۆ دڵێ بە بەندەکە جوڵانە لەگەڵ مام سەید دەیڵێم ئەو شۆکە بە پیاوانە مەسەلەی قەدیمیە ئەو مەسەلە چەند جوانە دەڵێ ئەو نانە ئەگەر ئەوڕۆ لە خوانە هەتاکەی بێوەفایی بەسیەتی عاشق ڕەنجەن یا کاری ناڕەوایی دامنە عمری عەزیزم لەسەر تۆ بە خۆڕایی ئاوی چاو خوێنی دڵی چینەی بە چۆڕایی لەو گەرنە خەڕەیدایە نیو لیرە سوورەشایی دینی محەممەد باقە عاشاویە لە موسایی داوام لێ کرد بۆ مەزێک بە فارسی کوزایی پایەدارێک کاگڕێدار لە بۆی خۆش دەکەم شایی مەسەلەی فێشینانە دەیڵم بەبێ ڕیایی کەنگر و ماز بە وەقتی خۆی هەر بژین بە تەبایی ئەو ڕێدارم خۆش دەوێت بچێت تەختی پاشایی دەیڵێ وەکو سەفایی بۆ هەمزە قەساوی دەیڵم مەتا کۆتایی ئەو ڕێبینم خۆش دەوێت پایەدار بێ خۆیە دەیڵم وەکو سەفایی لەگەڵ عەلی ڕیاضی هەر بژین بە تەبایی ئەدی زانیار لەشەیە دەیڵم مەتا کۆتایی بۆ قادر قەساوی پێم نەڵەی لە خۆبایی کاگڕێکۆ وێنەی نییە لە غیرەت و ئازایی زانیار پایانەی وێنە درەنگم بە دەستمەشایی لێرە دێمە کۆتایی